لە پاش ناوبڕەکەوە جارێک تر سڵاوتان لێبێت. لە بەرنامەیەکی پێشترا ئێمە ویستمان بینە لای ئەم هاوڕێ بەڕێزەمان، وتمان ئەرە وەڵام ئەوە هاوسەرەکەی شیلان عوسمانە و کاک دیاری قەراخی لەو لاوە بوو، ئێمە قسەمان لەگەڵ کاک دیاریا کرد، بەڵام ئەم جارە هەقێکی چاکی بۆ کەینەوە. ئەڵێن زۆر جار کە گۆرانی بێژەکان ئەگەر هەڵەیە بکەن برادەرانی ئیقاع ئەم هەڵەیە ڕاست دەکەنەوە چۆن؟ زۆر جار کە بەس لەوایە کە ئەوان گۆرانیەکان ئەڵێن مەسەلەن لە ڕیتم دەرئەچن زۆر گوێ نایەنە ڕیتمەکە یان شارەزایەکی تەواویان لە ڕیتمان نییە، تر تۆش ناچاری بە هەرج وەسیلەیەک بێ بە وەستان بێ یان بە هەر شێوازێکی تر بێ هەڵەتەکەی ئەوان چارەسەر بکەی. فەرقی هەیە سە مەسەلەن ئەمە درامسە بەڵام ئەمە ئەمە زەربی پێ ئەڵێن ئەمە تیمپۆ شەربەی پێ ئەڵێن مەسەلەن دائیرە دەف ئالەتە ڕتمەکان فەرقی زۆرێ بەڵام ئیتر من بەبێ گۆرانیەکان من ئامێرەکان دیاریەکەم تیا. خەڵک بە تۆ بڵێ باشە خۆ مۆسیقای پێویستی بۆ نەبوو؟ لەک دوو بەرنامە لەمە پێش پێیان وتم. بەداخەوە قسەکەم واش نییە سەرەکەی زەرورە زۆر زۆر. زۆر زۆر زەرورە بەڕاستی نەک بۆ شێوەی ناکا بڵێم پێویست ناکا هەر لێی بێ بەکاری بێنی مەسەلەن بەس لە گۆرانیەکانە من ئەم ئامێرەم هەڵگرت ئەم زەربە وتی تکایە ئەو ئامێرە کوردی نییە عەزف مەکە حەز ناکەم لەو گۆرانی منە ئەو زەربە لێ بی مەسەلەن ئامێرێکی تر لێ بە بەڵام ئەوە نا ئەوانیان پێ وتم بەڵام نەبووە بڵێن هەر عەزف مەکە یانی پێویست ناکە شتی وار نییە. ئامێرە بێگومان دەنگەکانی جیاوازە. زۆر بەڵێ زۆر زۆر جیاواز. ئەمە لە زۆر شتا فەرقی هەیە ئەمە یەکەم ئەمە چوارچێوەکەی دارە ئەمە پێستەیە ئەمە چوارچێوەکەی فافۆنە پێستەکەشی ئەشیعەیە دەنگەکان فەرقەکە. ئەوە فەرقەکەوانە بەڵام هەر کە هەر ئامێرە و کاری خۆشی کاری خۆیەکە بە تاکید. باشە. ئاستی بەرنامەکە ولا چۆنە تۆ بەرنامەی خۆشی دەنگ تا ئێستا کە لەم سێشەمایە سبینی نا دوو سبەی بەرنامەی ڕاستەخۆی تا ئێستا چ ئاستێکی هەیە؟ بەڕێی من بەرنامەکە یعنی زۆر کەس باسیەکاتەوە بە مەسلەی تر بە هەر شێوازێکە مەسلەیەکی سیاسیە بە عقدەیەکە غەڕە شخصیەکە مەسەلەن باسەکە بەرنامەکە بەرنامەکی خراپ وەسفیەکەن لای هەندێک کەس ناڵم بەعام بەڵام بۆ خۆم ناڵم کە لەم بەرنامەیە بەشدارم بەڵام بەرنامەکە لەو ئینانەیە کە ئەو چەند کەسە خەڵکە بڵین کەسانێکم باسیەکەن بەڵام بەرنامەکە ئاستێکی باشی هەیە ڕاستە کۆمەڵە غەڵەت هەیە کۆمەڵێ خەلەلی فەنی یان خەلەلی هونەری هەبێ هەرچیەکە بێ هەیە ڕاستێ من کۆڵی لەوە ناکەین بەڵام بەرنامەکە بۆ ئێستا بۆ ئێمە زۆر زۆر باشە بەڕاستی من بە خراپی نابینم بەرنامەیەکی باشە. من وەکو شەخسی خۆم دەنگی ئەتوانم بڵێم سێ کەسیان زۆر زۆر بەدڵمە لای من یانی دەنگی زۆر باشیان هەیە و چاوەڕێی شتی باشیشیان لێکرێ بەڕاستی بە مەرجێک بەردەوام بن بە مەرجێک هەوڵ بن دراسە بکەن و ئەوەی کە مۆسیقای کوردی و گانی کوردیە لە دەستی نێن تەسەوری زۆر باشیان لێکەم. ئێمە چمان بۆ ئەوان بۆمان ئەسپەکەن. باشە زۆر جار ئەڵێن ئەوان بەشداربووەکان ئەمە ڕەخنەی مامۆستاکانیش بووە ئێوە لە تیمپۆ لایەن بەڵام ئەوان چاکیەکەنەوە بۆتان با بڵێن پینەیەکەن بۆتان. بەڵێ بە تاکید ئەگەر بەشداربووەکان لە بەڵێ بەگشتی ئەگەر بەشداربووەکان لە ئیقاع لابدەن ئەوان دێنەوە سەر ئیقاع. هەستەکەی ئەوان مەسەن زۆر هیلاک بوون لەگەڵتانە کە ڕۆژانێنەوە بۆ پرۆڤەکردن لە ناو ئەم ستودیۆگەر ستودیۆیەشە؟ بە تەئکید هەموویان ماندوو بوون و هەموو یارمەتی یەکترە دەین. خۆی گۆرانی وتن نازانم هەستەکەم شتێکی زۆر سەیرە بەلامەوە ینی هەستێکە دروستە بێتن ینی زۆر گۆرانی هەیە کە بەشداربووەکان ئەیڵێن بەلامەوە خۆشە ینی کە دێمە خوارەوە هەر بۆ هەستی خۆمە ینی ئەوە نییە کە خۆم لەسەری بارزکەم و ئەم شتانە نییە بەڕاستی چونکە هەرێکە و دەنگێکی تایبەتی هەیە هەرێکە و جمورێکی تایبەتی هەیە زەوقێکی تایبەتیشی هەیە. گروپێک لە دوامانەوە عەزفەکەن ئێستا وەکو هونەرمەندێک وەکو پێشکەشکارێک ئەم گروپە لای تۆ هەستەکەی تەعاونێک هەیە لە بینی بەشداربووەکان و گروپەکەیە و عەزفەکانیان زۆر بە باشی بۆ خۆی کاروان جان لە هەموو بەرنمەیەکە کەم و کوری هەرە بێتن ئەوە شتێکی واریدە بەلای هەموو کەسێکەوە ئەم بەرنمەیەش خۆی هەموو خەڵکە زانێت کە بەرنمەکە 3 ساعت و نیو هەتا 4 ساعتی شەڕواتن بەڕاستی ئەرکێکی قورسە هەم بۆ من و هەم بۆ گروپی موزیک و هەم بۆ مامۆستایانیش چونکە ئینێرجیت لە قەلبا نامێنێ بەڕاستی ئەوەش شتێکی ناخۆشە بەڵام بە خۆشحاڵیەوە من باسیەکەم کە بەشداربووەکان جەوێکی وایان دروست کردووە کە تۆ بێزار نەبی گروپی موزیکیش ئەتوانم بڵێم هەتا ئێستا کێشەیەکی وایان نەبووە بە شێوازێکی زۆر تەوحیدانە ئیشەکەن بەڕاست. وەکو پێشکەشکارێک باسی بکەین، پەیوەندی تۆ چۆنە لەگەڵ بەشداربووەکانە؟ تۆ وەکو پێشکەشکارێک هەموان بە یەک چاو سەیرەکەی یاخۆ تۆ ناجیاوازی؟ ئەوە ئەتوانی لە خۆیان بپرسی، من شەوانەش ئەچمە لایەن و لەوانەیە زۆر جار گۆرانیەک بۆ اختیاری ئەو باش نەبێ، پێڵێم ئەڵێم بە مامۆستاکەت بڵێ ئەگەر گۆرانیی ئاوا هەڵبژێری بەلای تۆ جوان نابێتن، تاقەت لەسەری ینی مسەیتەڕەبی لەسەر ئەو گۆرانیە، بەڕاستی ئەوە زۆر مهمە. بەتەمای دوای ئەم بەرنامەیە لە پێشکەشکاریا بەردەوام بی یان ئەمە؟ وەڵایی قەراری ئەوم نەداوە بەڕاستی، لەبەرەوەی کاری خۆم هەیە لە دوای ئەم بەرنمەیە ئێستا دەستم گیراوە، بەڕاستی سەرقاڵی ئەلبومەکە بووم، ئیشاڵا ئیتر فرسەت هەبێت. چاوەڕێ بکە، چاوەڕێ ئەلبومێک. ئیشاڵا ئیشاڵا. هیوادارین خەڵک چاوەڕێی ئەلبومێکی کاکە دواڕۆژ بکات. لێرە ئێمە ئەم بەرنامەیە بەجێ ئێڵین و ئێوەش بەجێ ئێڵین تا بەرنامەی داهاتوو، بەخوا گەورەتان سەرم. کاتێکی شاد بۆ هەموو لایەک. بای بای.